لە تەوەرەکەمی بەرنامەی بەیانی باش کوردستاندا باس لە ئەنجامدانی وەرزش و ڕاهێنان و هەروەها ڕاهێنانی لە جوانی بۆ بە ساڵە چۆن دەکەین، پێویستە شێوازی ڕاهێنانەکانی ئەوان چۆن بێت، ئایا جیاوازە لە هەمان کاتدا تا چەند گرینگە ئەوانیش وەرزش ئەنجام بدەن، کاتژمێرەکانی ئەوان جیاوازی بەخۆوە دەبینێت، دروستکردنی ماسوولکە و پەروەردەکردنی ماسوولکە لەلایەن بە ساڵە چوانەوە چۆن ئەنجام دەدرێت. لە هەمان کات ئێمە باس لە خۆراکیش دەکەین، چونکە لەگەڵ ئەنجامدانی وەرزشیشدا خۆراک زۆر پێویستە. بێگومان ئێمە گفتوگۆی زیاتری ئەم بابەتە دەکەین، ئێش بە میوانداری کاک ئارام ئەمین ڕاهێنەری لەشجوانی و شەیکی ڕاستەوخۆ لە ستۆدیۆ ئامادەیە. بەیانی باش کاک ئارام، بەخێربێی. سپاس، بەیانی و لای باش. ئێمە ئەمڕۆ تایبەتمان کردووە بە ئەنجامدانی وەرزش و ڕاهێنانی لە جوانی بە تایبەت بە ساڵاچواندا. کەم تا زۆر بێت دەیبینین لە ئەو شوێنانی کە تایبەتن بە ئەنجامدانی وەرزش و ئەوانەی بە ساڵاچوون یاری ئەنجام دەدەن. ئاخۆ یاریەکانی ئەوان چۆنن؟ ئایا جیاوازی بە خۆیەوە دەبینێت لە بەرەوەی تەمەنیان بەرەو سەرەوە یاخود ڕاهێنانی ئاساین وەکو کەسانی تر؟ ئەبێ ڕاهێنانەکانی ئەوان چۆن بن؟ بەڵێ، خۆی وەرزش تەمەن ناناسێ، هیچ ڕەگەزێکیش جیا ناکاتەوە، بەڵام بە حکومی تەمەنەکەیەتی لە سەرەتاوە کە مناڵە زائد دواتر تەمەنی هەرزەکاری، دواتر چێتە تەمەنی لاوێتی و دواتر بەرەو تەمەنێکی پیربوونەڕە، شێوازی توانای کەسەکە ئەگۆڕێت. ئەویش چۆن؟ لەوەی کە بتوانێت ئەو ئینەرجیەی کە پێێتی و تاقەی کە پێێتی بتوانێت سەرفی کە ئەو ماسولکانی یاخود ئەو ئێسکە یاخۆ ئەندامانی لەشی تا چەندێ ئەتوان با بڵێن ئەو وەرزشە وەرگرن وەکو جەستەی خۆیان وەکو سوود. لێرە ئێمە ئەمڕۆ کە باسی تەمەنەکەین، تەمەن لێرە تەئسیراتێکی زۆری هەیە، چونکە کە ڕۆشت گەڕانەوەی زەحمەتە ناگەڕێتەوە. لێرە مەجبورین کاتەکانیان بۆ کەم کردرێتەوە، زایدن لەگەڵەوەشا شێوازی وەرزشکردنیان. یانی تۆ کەسێکی ئاسایی کە تەمەنی خوار 50 ساڵە ئەتوانێت ڕۆژانە بە ئیسراحەت کاژمێرێک تاخو کاژمێرێک و نوێک ئەتوانێت تەمرین کات، وەرزش کات، جۆرە وەرزشێ بێت. بەڵام کە تەمەنەکەی ڕۆشتە سەروترەوە ئەبێ حوکمی وەرزشەکەی بۆ کەم بکەیتەوە، چونکە توانای نییە توانێ نیو سەعات بۆ سێ چارەک تەمرینێکی هاکەزای سوکەڵە بکات. زایدن لەگەڵ ئەوەشا تەوزیعێکی بەسەر ڕۆژەکانی هەفتەیە. کەسێکی ئاسایی خوار 50 ساڵ توانای هەیە لە هەفتەیەکە 4 5 ڕۆژ تەمرین کە، بەڵام کەسێک کە چووە سەری ئەو تەمەنەوە کە چووە بە ساڵا چووە، حکمی ڕۆژەکانی لە هەفتەکە ناتوانێت، توانای نییە. لەبەرەوە لەم حاڵەتە مەجبور و کەسێک کە بەرنامەی وەرزشەکەی بۆ دانێت بۆی کەم کاتەوە بۆ دوو ڕۆژ ئەو پەڕی سێ ڕۆژەکە توانێت. باشە ئەی کاک ئارام شازی ڕاهێنانەکانیان چۆن دەبێت؟ لەوانەیە بەشێکیان حەز بکەن قورسایی هەڵبگرن، ئەمانە چۆن بە چی میکانیزمێک ئەنجام ئەدرێ بۆ ئەوان؟ میکانیزمی وەزن بەرزکردنەوە یاخود تواناکە یەکەوێتە سەر جەستەی لەشەکە. لە وڵاتی خۆمانە کەمن، دەگمەنن. ئێستا من وەکو هۆڵەکەی خۆم لامە 63 ساڵ تەمەنێتی وەرزشەکات، ئەو توانایی نییە وەکو لاوێک یاخود وەکو خوار 50 ساڵێک، بەڵام حکمێکی باشی هەیە، ینی ئەتوانی بڵێک لە چاو کەسێکا کە وەرزش ناکە خوار 50 ساڵیش ئەم قوتی زیاترە. بەڵام کەم تا زۆر ئەیبینین با بڵێن لە سۆشیالەوە لە وڵاتانی دەرەوە، یعنی هەیە سەروی 80 ساڵە وەرزشێکی باشەکە. ئەمانە ڕاستە دەگمەنن، بەڵام توانای جەستەی خۆی چونکە بەردەوامی پێیاوە، ئەو وەزنەی کە ئەم بە ماسولکەکانی جوڵەی پێکا بە شێوەیەکی ئاسایی دەرەکەوێت لای، ئەتوانێ ممارەسەی پێ بکات، ئیرادەی خۆی وا لێ بکا ئەم وەزنانە زیاتر با بڵێین بەرز کاتەوە لە ئاستی توانای خۆی. لەو حاڵەتە ئەکەوێتە سەر ممارەسەکردن. کە تۆ لەگەڵی بەردەوام بوو بە شێوەیەکی تەندروست، بە شێوەیەکی ڕێک، بە شێوەیەکی بەرنامە داڕێژراو، دڵنیابە لەوە ئەو وەزنە ئەتوانێت بەرەو سەرەوە بیبا، بەڵام وەکو وەکو لاوێک تەمرینی پێ بکات نەخێر ناتوانێت. باشە ئەوانەی کە تەمەنیان بەرەو سەرەوەیە ماسولکەیان بۆ دروست دەبێت یاخود گەر خۆیان بیانەوێت ماسولکە دروست کەن ئایا ماسولکە دروست دەبێت لەو تەمەنانەدا؟ بەڵێ ماسولکە خۆی میمۆریەکی غەزن کراوە، هەموو تاکێک لە ماسولکەکانی لەشی ئینسان چ بە ڕەگەزی نێر چ بە ڕەگەزی مێ ماسولکە هەیە لە لەشە سابتە هەموو کەسێ هەیەتی. لێرا کەوێتە سەر جوڵەکە کە تۆ ئەو ماسولکەی لەشت تهدیدەکەی چ ماسولکەیە کە جوڵێنیت وای لەکەی غەزنکردنی میمۆریەک وات ئەو جوڵەی کە پێیت وەکو جوانی، وەکو خواردن، وەکو قوت، وەکو هێز. کە تۆ یاو پێوە ماسولکەیە وەکو میمۆریەک لە مێشکی خۆیا غەزنی ئەکا، ئەیهێڵێتەوە. گەر تۆ ماوەیەکیش لێی دابڕێیت وەکو کوژانەوەی میمۆریەکە وایە، دواتر کە هیتەوە سەر هەمان ڕێچکەو دەست پێکەی داگیرساندنێتی ماسولکەکە لە جێی خۆی لە ماوەیەکی کەما هێتەوە سەر time. بە نیسبەت ئەوە کە تۆ فەرمووت با بڵێن ئەم ماسولکەی ئەتوانێت دروستی کا، بەڵێ ئەتوانێت. چونکە وەکو وتمان وەرزش تەمەن ناناسێ. ماسولکەش یەکێکە لەو. ئەندامە سەرەکیانەی جەستەی لەشی ئینسان کە لە دوای ئێسقانەوە با بڵێن دەتوانێت دروستکەر بێ وەکو درعێک وایە بۆ پاراستنی سەرجەم لەشی ئینسان وەکو پەیکەر. لێرە ماسولکەکە بە شێوەیەکی دروست کە تۆ تەمرینی پێیەکەی شێوازێکی جوان تیاتێ وەکو هەیکەل وەکو چاو وەکو شۆکەی بینیت وەکو تەندروستیش ئەکەوێتە سەر سیستەمی خواردن و سیستەمی خەو و سیستەمی ئاو خواردن و سیستەمی تەمرینێکی ڕێک و پێک. بێگومان دێینە سەر سیستەمی خواردن و هەروەها خەو و ئەمانە بەڵام لە ئێستادا بۆ نمونە ئەوانەی کە بەساڵاچوون لەوانەیە پێش ئەوە لە تەمەنێکی گەنجدا وەرزشیان ئەنجام دەبێت بەڵام چەند ساڵانێکی زۆر دابڕاون دووبارە دەست پێ دەکەنەوە ئەمانە فەرقیان هەیە لەگەڵ ئەوانەی کە هیچ کاتێک وەرزشیان نەکردو بەڵام ئەبین تەمەنیان 60 65 دەزەکەن بە وەرزشکردن کە یەکەم جاریانە. ئەو وەکو دوو بەش بەڕێزت باست کرد یەکێکیان وەکۆی کە هەر تەمرینی نەکردبێت هێت لە تەمەنێکی سەروی با بڵێن تەمەنی خۆی دەسەکا بە وەرزشکردن دڵنیا بۆ ماسولکەی دروستەکە بەڵام ئەو هێز و جوانی نایەتێ کە کەسێک با بڵێن پێشووتر تەمرینی کردبێت و هاتبێ ماوەیەک دابڕابێ دواتر دەست پێ بکاتەوە من بە نمونە هەموو جارێ وەکو برادەرایەتی یاخۆ وەکو دانیشتن کە باس بکرێت کەسێکە بۆ کەسێکی زۆر معروفی ئەم شارەی خۆشمانە حاکمێکە لە ساڵی 1970 پاڵەوانێتی هەبووە کردوێتی ماسولکەیەکی هەبوو زیاتر لە 30 ساڵم کە ئەم بەڕێزە دابڕا پێم خۆش نییە لێرە ناوی بێنم بەڵام احتیمالە خۆی بەرگوێی بکەوێتەوە زیاتر لە 30 ساڵ دابڕا یعنی ئەو کاتە وێنەکانی کە هێنای ڕەش و سپی بوو هات تەمرینی دەستی کردەوە بە یاریکردن باوەڕم پێ بکە ئەگەر بڵێم نزیکی ئەو لەشەی لێ هاتبۆ نابێ بە مبالغە و ناڕاستی بۆ لەبەری وەکو پێشتر ئاماژەم پێیە ماسولکە memory یە غەزن کراوە تۆ لە لەشتایە دروستت کردووە چی یاوە پێی ئەمێنێتەوە حەزەکەی بۆ 30 ساڵ 40 ساڵ دوای ئەوە دەست پێ بکەرەوە ئەو memory یە لە جێی خۆی ماوەتەوە بەڵام ماوەی کێوێت تاکو ئەوی کە ئەو ماسولکەیە لە جێی خۆی حەجمێکە هاتەوە بە لەش. واتە دابڕان هیچ کاریگەری نیە بەسەرەوە. کارەگەرەکەی ئەوەیە کە تۆ تەئخیر دەکا کە تۆ بەردەوام بی شتێکی جوانتر و تەندروستتر تێیاتێ بەڵام تر زروفی ژیانیش وایە جاری وایە دابڕی وەرزش تۆ ناتوانیت با بڵێین وەکو دایمی ئینسان بیری لێ بکاتەوە خۆی مەفروزە وەکو دایم بیری لێ بکەیتەوە بەڵام هەنێ واجباتی ژیان هەیە وات لێکا کە زەرورتر بن لە چاو وەرزشەکەیا مەجبوری دابڕیت. بەڵێ بێگومان کاک ئارام ئەوانەی کە تەمەنیان بەرەو سەرەوەیە بەشێکیان هەڵگری نەخۆشە درێژخایەنەکانن ئایا ئەوانەی کە نەخۆشی درێژخایەنیان هەیە چ ڕەچاو دەکرێت لە ئەنجامدانی وەرزشەکە یاخود گۆڕانکاری بەسەردا دەکرێت نە لەوانەیە بەشێکیان وەرزش ئەنجام دەن بۆ ئەوەی کە تەندروست بن بەشێکیشان بە هۆکاری نەخۆشیەوە ئەنجامیان. ڕاستە وەرزشکردن دڵنیابە لەوە چەند بۆ جوانیە دە ئەوەنە بۆ تەندروستیە. ئەو کەسانەی کە نەخۆشی درێژخایەنیان هەیە ئەوێ بەرنمەکان جیاوازتر بێت چکە توانای کەسێک کە نەخۆشی دڵی هەیە تۆ ناتوانانی تەمرینێکی زۆر قورسی پێ بکەی وەکو cardio چکە بۆ تۆ زەبزەبەی دڵی بەرزەکەیتەوە لەو حاڵەتە خۆی دڵی لەبارێکی تەبیعیان نییە و کەسێکی ئاساییش ناکە تۆ بێنی بەرز و نزمیەک بە زەبزەبەی دڵی بکەی لێرە احتیمالی هەیە تووشی کێشەیەکی گەورەتری بکەی لەو نەخۆشیی خۆی خۆی کە هەیەی پێشکر نییە. لێرە نەخۆشیی کەمان هەیە شەکرەیە، بەرزی و نزمی ڕێژەی ئەنسۆلینە لە لەشی ئینسان هەیە. گەر تۆ بێنی ئەم وەرزشەش ئەم وەرزشکارە ئەم نەخۆشە بیهێنی بیخەیتە ژێر بەرنمەیەکی وەرزشی چڕ و پڕەوە قرس بێ وەکو لاوێک و کەسێکی ئاسایی سەیریکی ئەوەش هەر هەڵەیە وشێ بەرنمەیەکی جیاوازی هەبێ. بە هەمان شێوە هەمانە با بڵێین شکاوی هەیە ئەمانە کێشەی فەقەراتی هەیە ئەمانە کێشەی چەوریەکانی هەیە ئەمانە هەمویان بەرنمەیەکی جیاوازن ئەمانە پێشووتر بۆ نمونە چەند جارێک جەڵدە لێی یاوە، جەڵدەی مێشک لێی یاوە، جەڵدەی دڵ لێی یاوە. تۆ ناتوانی ئەمە بێنی وەکو کەسێکی ئاسایی تەمرینی پێ بکەی، بێ بەرنامەیەکی جیاواز بێ. ئەوی کە زۆر زەرورە ئەو کەسێک کە ئەچێ بۆ وەرزش کردن، ئەگەر تەمەنێکی سەرووی 50 ساڵی هەبوو چوو بۆ بەساڵاچووەوە، مەفروزە لێرە ڕاهێنەرەکەی ئاگادار کاتەوە، نەک ئەوی خۆی بە عەبقەری دابنێ بڵێ من خۆم هەموو شتێکم ئەزانم. من کێشەم نییە، من گەنجم، من لاوێکم، وام و ئەمانە ئەو فشەی ئەو فشەی. ئەمە غەڵەتە. چونکە بەڕاستی خۆی باجەکەی ئەیە. ئەبێ بێ ئەو ڕاهێنەرەی کە ئەم ڕووی تێکا لە هۆڵەکە تەمرینی پێکا یاخود لە هەر شوێنێک بێت ئەبێ پێی بڵێت سەرەتا پێی بڵێ من فڵانە نەخۆشیم هەیە یاخودەوە تا ڕاهێنەرەکە بێ پرسیاری لێ بکات کەسێک کە بە ساڵاچوو حتمما کێشەیەکی لەوانەیە هەبێت وەکو پێشنیارێک پرسیارێکی لێکەیت و جوابەکەی هەرچیەک بوو ئەگەر جوابەکەی نەخۆشی بوو احتفاظی پێواکەیت و کۆمەڵە تەمرینی دیاری کرای بۆ دانێ ئەگەر ئاسایش بوو هیچ کێشەیەکی نەبوو وەکو کەسێکی ئاسایی تەمرینی پێکەی. باشە ئەمە سەبارەت بە باسمان لە دروستکردنی ماسولکە و پەروەردەکردنی ماسولکە کرد بەڵام ئەوانەی کە تەمەنیان بەرەو سەرەوە بیانەوێت کێش دابەزێنن ئەگونجێ بۆیان؟ ئەگونجێت هیچ کێشەی نییە چونکە بۆ ئەویش هەر جوڵەی ماسولکەیە وەکو وتمان وەرزش تەمەن ناناسێ ماسولکەش کە تۆ وەرزشەکەی ماسولکە ئەجوڵێنی هەر جۆرە وەرزشێک هەر جۆرە وەرزشێک کە تۆ ناوی ئەنێی تەنانەت شەتڕەنجیش. کە بیرکردنەوەی ئینسانی تیایە و جوڵانی پەلی سەرەوەی تیایە وەکو دەست وەرزشە. بۆ لەبەرەی ماسولکە جوڵێنی. ماسولکە جوڵان وەرزش کردنە. ئیتر بە حوکمی شێوازی وەرزش کردنەکان وەکو بچڕ کراوەتەوە کۆمەڵێ وەرزشی زۆر زۆرمان هەیە ماسولکەکان ئەگۆڕێ هەیە کەمترە جوڵە هەیە زیاترە جوڵە تۆ کەسێک پاسکی سواریەکە زیاتر پەلی خوارەوەی جوڵە. کەسێک مەلەوانیەکە سەرجەم ماسولکەکانی لەشێ جوڵێ. کەسێک ئەچێتە هۆڵێکی وەرزشی لەش جوانیەوە بۆ نمونە داخراوە کۆمەڵێ ئەجیزەی لێیە کە تایبەت کراون بە تاک تاکی ماسولکەکان ئەتوانی تۆ هەموویان بە پێی بەرنامە بجوڵێنی. کەسێک دووگۆڵیەکە زیاتر پەلەکانی عام با بڵێین هەر چوار پەلەکە ئەجوڵێن. ئەمە ناکەوێتە سەر شێوازی بەرنامەی وەرزشکردنەکە و حەزی حەز و خولیای ئەو کەسەی کە وەرزشەکە هەڵەبژێرێ. بەڵێ سەبارەت بە ستەمی خواردن و خۆراک و ئەمانە پێویستە بۆ ئەوانەی کە کێش دائەبەزێنن چۆن گونجاندن بکرێت لەگەڵ ئەوەی کە کێشی خۆیان دابەزێنن لە هەمان کاتدا ئەوانش ئەیانەوێت بۆ منە ماسوڵکە دروست بکەن بەڵام لە سەرتادا ئەوانەی کە کێش دابەزێن خواردنیان ئەبێت چۆن بێت؟ بەڵێ وەکو کێش دابەزاندن ئێمە هەموو کاتێک لە بەرنامەیە یاخود لە هەر وەکو ڕێنماییەکە گەیابێتمان بە بەرامبەرەکە کێش دابەزاندن شتێکی زۆر ئاساییە ینی ئەحسایەک کراوە وەکو لێکۆڵینەوەیەک 98% ئەو کەسانی کە وەزنیان زۆرە ئەتوان سوود ببین لە وەزن داگرتنەکە چۆن چونکە شێوازی لەشی بە خواردن تێکاوە بە نەجوڵان تێکاوە تۆ توانی سیستەمێکی بیتێ بەس ئەگەر ئیرادەی هەبێ و ویستی لەسەر دابەزینەکە بێت 98% ئەو لەشانەی کە چەورن وەکو ئاوساویان هەیە وەکو قەڵەویان هەیە بە لەهجەی خۆمان ئەتوانی تۆ وەزنیان داگری ینی عاسی نییە لەشێکی عاسی نییە بڵێ من ئەم بەرنامە ئەیەم بەم شخصە دانابەزێ مستحیلە دابەزێ بەڵام بەچی سیستەمی خواردنێکی ڕێک دوورکەوتنەوە لە کاربۆیدرات دوورکەوتنەوە لە شەکرە دروستکراوەکان، دوورکەوتنەوە لە ڕۆنە دروستکراوەکان، دوورکەوتنەوە لەو خواردنانەی کە وا لە لەشی ئینسانەکە زیاخۆری وەرگێت. چونکە ئێمە بیرمان نەچێ لەشی ئینسان حکومی میتاپۆلیزمی لەشی وایە کە تۆ خواردنێک وەرەگریت گەر بێت و زیاد لە توانای خۆت بێ بۆ منە پرۆتین سوودێکی باشی هەیە من ئەگەر لەم حاڵەتەی ئێستامە لەم بەیانە پرۆتینێکی زیا وەرگرم جگەرم تەحویلەکە بۆ چەوری کەواتە ئیشێکی باشم نەکرد. کوردەواری خۆمان قسەیەکی جوانی ئەڵێ کەمخۆرێکی دایم خۆر بە لەشێکی تەندروست و جوان تێ بەردەوام. بەس تۆ زیاخۆریەکی زۆر ئەکەی لە ئەندازە بەدەر حەتمەن لەشەکە تێکەچێ چونکە بۆ جگەر تەحویلی چەوریەکە. لەم حاڵەتەیا زۆر ئاسانە دابەزاندن بەس خۆی لەش دروست کردن زەحمەتە قورسە چونکە تۆ ناتوانیت هەموو لەشێ جوان کەی احتیمالە بونیەتی لەشی جینیەتی لەشی نەتوانی بیگونجێنی بەس قەڵەوی بە حوکمی ئەوەی تۆ خۆت دەستکاریت کردووە خۆت تێکەیاوە بە خواردنەکانت زۆر ئاسایی دابەزێت. ئەی ئەوانەی کە دروستکردنی ماسولکە زۆرەک باس لەوە دەکەن کە یاریزانانی ئاسایی ئەوانەی کە خۆیان دابەزێن بۆ پاڵەوانی بێ یاخود ئەنەوێ ماسولکەیەکی گەورە دروست بکەن بەیانیان شیر و نازام هێلکەوە ئەم جۆرە خواردنانە ئەخۆن ئەمانە ئەبێ بۆ بەساڵاچوە؟ ئەبێت تۆ شیر بەرهەمی سپیایی بە عام شیر و پەنیر و ماست سەرجەم کالسیۆمە تاسیۆمە پێویستی پێێتی چکە تۆ ئێسقانی لەشی ئینسانەگە بێت و ڕتۆ هەر لە سەتای دروستبوونی لەشی ئینسانەوە تۆ گەر شیر نەی بە مناڵەکەت باشە لەشت توانایەکی ئێسقانێکی بەهێزی بۆ دروست نابێت لەبەرەوە تاکو ئەخیر نەفەسی ژیان پێویستت بە سپیایەکانە بیخۆی چکە نسبەیەکی باشی پرۆتینی تیا نسبەیەکی باشی کالسیۆمی تیا کە بۆ ئێسقانمان زەرورە کەسانی کە شیر ناخۆن یاخود بەرهەمە سپیایەکان ناخۆن بەردەوام ئێسقانیان لاوازە بۆ لەبەرەوەی کالسیۆمیان کەمە لە لەشایە کە تۆ وەری ناگی لە ڕووی خواردنەوە سروشتی وڵاتی ئێمەش وایە هەتاومان با بڵێن بە شێوەی لەسەر جلەوە با بڵێن ئێمە وەرێگرین ئەو ئەو شێوە هەتاوە ڤیتامین دیکی کاملمان نایەتێت زیادە لەگەڵ ئەوەشە ئێسقانەکانمان تووشی پوکانەوە بێت بەرەو دڵنیا بە لەوە ئەویش بە هەمان شێوە سوودێکی باشی هەیە بەیانیان هەموو کەسێک بتوانێت لە هەر تەمەنێکا بێت لەشی وەزنی زۆر بێ وەکو قەڵەوی یاخود زەعیف بێ بتوانێت ماسولکە دروست کات بەرهەمە سپیایەکان زۆر زەرورە لە بەیانیانە لە ساسە بخورێت لەگەڵ سپێنەی هێلکەشە ئەویش زەرورە پرۆتینی تیایە. باش کاک ئارام تۆ وەکو ڕاهێنەرێکی لەش جوانی و پاڵەوانی لەش جوانی وەنە بەپێی ئەزموونی خۆ تاوەکو ئێستا ئەوەی کە بە ساڵا چوو بێت هات بێتە لای ئێوە و تەمەنی چەندێک بووە بۆ منە چ ئامانجێکی هەبووە و لە هەمان کاتدا ماسولکەی دروست کردووە چی بەسەر هاتووە چیرۆکێک لەو بابەتە. وەکو چیرۆک بزەبت بڵێی بەربڵاو لات بێ نییە چونکە حوکمی وڵاتی ئێمە وایە زروفێک یەتە پێشەوە شەخسێک یەت حەزێکی هەیە سە من لامان هەیە با بڵێن پێشووتریش هەبووە تەمەنی زۆر بۆ سەری 50 ساڵ بووە خولیای ئەوە بووە کە ڕسمێکی منی بینیوە یا بۆ برادێکی کەمی بینیوە پاڵەوانێکی کوردی بینیوە یا ئێمە لە پاڵەوانەتیەک هاتوینەتەوە کەسە حەزی کردوتێتی منی شەڵا مامۆستا ساڵی داهاتوو لەگەڵ تاهێن بۆ پاڵان. فڵانە پاڵەوانێتی ئەوانە، بەڵام ئەم حەزە لە مێشکیا هەیە حەتمەن حەزیش ئەکا بەردەوام بێت و پێی بگا، چونکە تموحی ئینسان زۆرە لە هەموو بوارێکا. بەس لێرا سەیرەکەی زروفێک بۆی یەتە پێشەوە ئەستەن ماوەیەک هەر ونە بێت دیار نامێنێ. بەردەوام نابێ. بەردەوام نابێ. ئەوە کێشەکە یعنی ئیرادەیەک نییە وەکو شخصی بتوانێت کە تۆ وەرزشکردن وەکو زەروریەتی خواردن، زەروریەتی هەناسە هەڵمژین، زەرورەتی ئاو خواردنەوە، زەرورەتی نووستن، زەرورەتی مەعیشەتی ژیان سەیر کرێت. چونکە بۆ تۆ هەر چەندێک بوون بی لەم دنیاە ئەگەر لەشێکی تەندروستت نەبێ هیچ سوودێکی نییە، تامی و چێژێکی لێ نابینیت. باشە سەبارەت بە تەواوکەرە خۆراکیەکان زۆرێک دەبینین ئەوانەی کە ڕاهێنانی لەش جوانی ئەنجام ئەدەن بەونە pre-workout بێ کریاتین بێ پرۆتین بێ ئەمانە بەکارێنن ئایا ئەمەش بۆ بەساڵاچوانە بێت یانی ئەوان دەکرێت بڵێن پرۆتینێکی جیاوازە؟ بەڵێ خۆی بە عام پرۆتینەکان powder ەکان شێوازیان زۆرن دروستکردنەکان ئەمانە تەواوکەرن واتە یارمەتیدەری خۆراکن شخصمان هەیە ناتوانێت با بڵێن بەر ژەمە خۆراکیەکانی زیا بکە یاخود بەردەست نییە بۆی لەبەرەوە مەجبورە ماسول بۆ برەودان بە ماسولکەکەی و گەورەبوون و جوانبوون و بەهێزکردنی ئەبێ پەنا بەرێتە بەر تەواوکەرە خۆراکیەکان ئەوش دوای ماوەیەک لە تەمەیکردن کە توانی ماسولکەی فۆڕمی لەشی شێوەیەکی جوان و گونجاوی بۆ دروست کردبوو نەگەر لە سەرەتاوە دەست پێ بکەیت چونکە ئەمە هەڵەیە زەرەری نییە وەکو زەرەر بەڵام سوودی نابێت هەر شتێکیش سوودی نەبوو حساب کە زەرەری هەیە لێرا بە نسبەتەوەی کە تۆ ئەم ماسولکەیە پێویستی بەم خۆراکانە هەیە بەم پرۆتینانە هەیە بەمانە هەیە کە حکومی تەمەنەکە لایە لەسەرەوە ناتوانانی ئەو load ەی بخەیتە سەر چونکە هەموو سەرجەم ئەو ئەندامانەی کە لەشی ئینسانە هەیە کە چووە سەر تەمەنی بە ساڵا چووەوە ئەندامەکان لاوازە بن توانایەکیان نییە وەکو لاوێک ئیش ناکە لەبەر تۆ کریاتینی بیتێ کێشە بۆ گورچیلەی دروستەکەی کێشە بۆ ئێسقانی دروستەکەی لە پاڵە پرۆتینی بیتی احتیممالی هەیە نەتوانێت لەشی یاخود جگەری باش چالاک نییە وەکو لاوێک احتیممالی هەیە زەرەر بە لە یەکێ لە ئەندامەکانی ناوە وەکو هەناوی لەو حاڵەتە ئەبێ بەکارهێنانی بە شێوەی یەک کەمتر بێ دوو مەودا درێژتر بێ سێ نوعیەتی بەکارهێنانیان بۆ نێسە تۆ گەر شێوازی powder هەڵبژێری بۆ کەسێکی بە ساڵاچوو نابێت پرۆتینێکی بۆدانی whey protein بێ یاخود ماس بێت واتە بە شێوەیەکی مەفهومی ڕوونتر بیگەێنم نابێ نسبەی کاربۆهیدراتی زۆر بێ بێ زیاتر بابەتی پرۆتینی هەبێت چونکە پرۆتینی زەرەرێکی نییە بۆ ماسولکەکانی لەش لە هەر تەمەنێکا بێ. بەڵێ کاک ئارام لە سەرەتای قسەکانتا ئاماژە بۆ کرد ئەوانەی کە بە ساڵا چوون کاژمێرەکانیان کەمترە بۆ یاری کردوون دەکرێت هەفتەی دوو بۆ سێ ڕۆژ بێت ئایا پشوو وەرگرتنی یاری بۆ منە بەشێک لە یاریزانان ئەبینن لە کاتی یاریکردندا خواردنی جۆر بە جۆرە خۆن ئەوانی بە تایبەت چەوریان کەمە یاخود پشوویەکی وەرئەگرن بۆ منە چارەکێ بێ 20 دەقە بێ وەرگن پاشان دەست دەکەنەوە بە یاری حتمما بە پێی سیستمی بەرگری لەشی ئەو کەسە لە بە ساڵە چۆن ئەمە چۆنە ئایا مەبەستم ببورە لە کە وەرزشەکە لە ناوەڕاستی وەرزشەکە توانێت خواردن وەرگرێ ئەمە زۆر هەڵەیە بۆ کەسێکی لاویش یعنی کەسێکە کە بتوانێت تەنانەت پاڵەوانیش بێ وەکو ئێمە چونکە تۆ کە جوڵەی وەرزشەکە دەست پێ کرد هۆرمۆنێک لە لەشی ئینسانە هەیە پێڵێن growth hormone کە تۆ دەستەکەی بە تەمرینکردنم تەمرینە دەست پێکات تێستۆسترۆن مانێ هۆرمۆنی نێرینە ئێسترۆجین مانێ هۆرمۆنی مێینەیە کە لە هەردوو ڕەگەزەکە بوونیان هەیە بە شێوەی جیاکەرەوەی دیاریکردنی ڕەگەزەکە لێرە کە تۆ دەستەکەی بە وەرزشکردن لە 20 دقەیە هۆرمۆنێکیان ئیشەکە تا 35 دقە هۆرمۆنێکی ئیشەکە ساردبوونەوەی قەتعبوونێکی وەرزش دروست کەیت ئەو کاتە هۆرمۆنەکەت لە ئیشکردن لەوە وەکو ئیسراحەتێک دروست دەکا دوای دەست پێ ناکاتەوە چونکە بیرمان نەچێت لە شەو ڕۆژێکا هۆرمۆن یەک جارە جوڵە بۆ وەرزشکردن کە تۆ بیهێنی ئیسراحەتێکی بێتێ کەواتە سەرە لەوەی پێشوو شێوان و زەرەر لەوەی دواییشە. بەرەوە وەکو نان خواردن لە بەینی تەمرین کردنە زۆر زۆر هەڵەیە بەڵام وەکو تاوکەری خۆراکی ئەتوانیت سێ بە کۆمەڵێک بەکارهێنەرمانەیە وەکو تاوکەرە خۆراکیەکان هەر خۆی وا دروست کراون لە ناوەڕاستی یاریا بخورێ وەکو recovery ەکە بۆ ماسولکە تێکشکاوانەی کە تۆ لە کاتی ئەنجامدانی تەمرینەکان ماسولکەکانت load یان نەخەیتە سەر تێکشکان دروستە بێت ئەتوانی وەکو هاوکاریەک بێ بۆ recovery. باش ئەی بەشێک باس لە خواردنە وزەبەخشەکان ئەکەن لە نێو یاریەکاندا ئەمەش گونجاو نییە؟ زۆر بەکارهێنانن باش نییە مەبەستت تۆ وەکو سائیلەکانە سائیلەکان خواردنەوە وزەبەخشەکانە ئەوانەی کە لە قوتودان و بەکارێنن بۆ ئینێرجیان زیاتر بێت وەکو pre-workout تایگەر و بەبەست ئەو ئەو سائیلانە من لەگەڵی نیم بەکار بێت بەڵام تر گەنجی ئەم ڕۆژ یعنی بەڕاستی چەند پێی بڵێ جاری وا هەیە. خۆی بە وریاتر و باشتر دانێت وانە لەبەرەوە بەکارهێنانیان لە هەفتەی قەناعەتم وایە لە دوو ڕۆژ زیاتر خراپە ئەگەر بکرێ بەس بەرنمەیەکی سابت وەکو ڕۆژانە زۆر هەڵەیە چونکە بیرمان نەچێت لە شتێکی باش دروست ناکرێت. بەڵێ زۆر سپاس بۆ کاک ئارام ئەمین ڕاهێنەری لە جوانی پاڵەوانی لە ژنانی سپاسی زانیارەکانت. خۆشحاڵ بم سپاس.